بەڕێزان منیش دەمەوێت بەسەرهاتی خۆم لە ڕێگەی کەناڵەکەتانەوە باز بکەم. بەسەرهات و چیرۆکی من زۆر جیاوازە و وا باشترە ئەوانەشی کە تەمەنیان گونجاو نییە گوێبیستی چیرۆکی ژیانی من نەبن. من ژنێکم تەمەنم 36 ساڵە و وان لێکردم بە ئاگاداری مێردەکەم و کەسوکاری خۆم شەوێک لەگەڵ پیاوێکی تر بەسەر بەرم. با لە سەرەتاوە بیگێڕمەوە کە چیم بەسەر هاتووە. من ماوەی 4 ساڵە شووم کردووە بە ئامۆزایەکی خۆم. ئامۆزاکەم پێشتر ژنێکی تری تەلاق داوە. کەسێکی خراب نەبوو. لەناو ئایلەکەشمان لای هەمووان بەڕێز و محتەرەم بوو. من حەزم نەدەکرد شووی پێ بکەم چونکە ئامۆزام بوو. جگە لەوەش پێشتر ژنی تری تەلاق دابوو. بەڵام زیاتر لەبەر ئەوە شووم پێ کرد کە تەمەنم هەڵکشا بوو. ئەو کاتەی کە شووم پێی کرد تەمەنم 32 ساڵ بوو. کچێکی جوان و ڕێکوپێکیش بووم. بەڵام زەواجم بە قسمەت نەبوو. کە ئامۆزاکەم داوای کردم وەعدی خۆشگوزەرانی پێدام. بە پێچەوانەی بیر و بۆچوونی خۆم ماڵەوەشمان پێیان خۆش بوو. منیش بیرم دەکردەوە ئەو کەسانەی هاوڕێ و خزم و ناسیاو بوون کە لە تەمەنی خۆمدا بوون هەموویان شویان کردبوو مناڵیان هەبوو. بۆیە منیش نەمدەویست لەوە زیاتر تەمەنم گەورە بێت و ڕازی بووم بە شوکردنەکە. ئامۆزاکەشم زۆر لەگەڵم باش بوو. بەڕاستی منیش دوای زەواج زۆر خۆشم دەویست. دوای ماوەیەک بووین بە خاوەنی منداڵێک. هیچ کێشەیەکمان نەبوو. بەڵام پیاوەکەم تۆزێک عەسەبی بوو. زۆر جار زۆر زوو تووڕە دەبوو. یەک خۆی زۆر خراپیشی هەبوو، زۆر وشەی تەلاق بە سەرلێوەکانیدا دادەهات. هەموو کات بە قسەی خۆش هێورم دەکردەوە و دەمووت با ماڵمان لێ تێک نەچێت. ئەگەر تو ڕەش بوویت، تکایە چی دەکەیت بیکە؟ شتەکانی ماڵەوە بشکێنە. هەرچی ئارامت دەکاتەوە بیکە. تەنها وشەی تەلاق ئەوەندە بەکار مەهێنە. ئیتر خەم و زوخاوێکی زۆری دامێ. وردە وردە ژیانمان بەرەو ناخۆشی دەڕۆیشت. جاریش هەبوو زۆر زۆر باش بوو. سێ چوار مانگ یەک گوشەی ناخۆشی لەدەم نەدەهاتە دەرەوە. بەڵام جار هەبوو لە ناکاو لەسەر نان خواردن ئەگەر شتێکی بەردەست نەکەوت پایە بە بچووکترین شت بۆ نمونە ئاوەکە زۆر سارد نەبا هەڵدەچوو تووڕە دەبوو. ئیتر چەندین جار تەلاق بەسەر دەمی داهات. ماوەیەک دەتۆرام و دەچوومەوە ماڵی باوکم. زۆر خەمم دەخوارد. بەڵام چونکە ئامۆزا بووین مام و خزم و کەس دەیان بردمەوە. هەموو جارێک وەعدی دەدا کە ئیتر باش بێت لەگەڵم و تووڕە نەبێت. بەڵام بەدەست خۆی نەبوو. زۆریش خۆشی دەویستم. بەڵام زۆر خەم و خەفەتی دەدامێ. منیش کەس نەبوو گوێم بۆ بگرێ. ڕاز و نیازی دڵی خۆمی بۆ باس بکەم. تاکە کەس کە وەک خوشتێک گوابوو بۆم کچی خاڵم بوو کە هەر لە منداڵیەوە بەیەکەوە بووین. هاوتەمەنی خۆم بوو. زۆربەی کاتەکان خەمەکانی خۆمم بۆ ئەو باز دەکرد. ئەو زۆر لە پێش من شووی کردبوو. زۆر نسحەتی دەکردم کە چۆن بتوانم زیاتر دڵی هاوسەرەکەم بۆ خۆم ڕابکێشم و وای لێ بکەم تووڕە نەبێت لێم. ئەو کچە خاڵەم هاوسەرەکەی زۆر لەگەڵی باش بوو. پیاوێکی زۆر پیاوانە و ڕێکوپێکی بەنسیب بوو. خۆشی ئافرەتێکی زۆر تێگەیشتو و باش بوو. وەک حەسوودی نا، بەڵام منیش ئاواتە خواز بووم کە هاوسەری منیش بەم شێوازە بووایە. ئیتر ژیانی من بەم شێوەیە بەردەوام بوو. دووسێ مانگ عەیبمان نەبوو. لە ناکاو دەبوو بە شەڕمان و دەگەڕامەوە ماڵی باوکەم. دوای یەک دوو هەفتە دەیان بردمەوە. زۆر بێزار بووم لەو وەزعەی بەسەرمدا هات بوو. کە دەڕۆشتمەوە ماڵی خۆشم هیچ دڵم خۆش نەبوو. وەک میوانێک خۆم دەهاتە بەرچاو. دەمزانی زۆری پێ ناچێت دووبارە دەڕۆمەوە ماڵی باوکم. کۆتا جار کە بوو بە شەڕمان لەسەر شتێکی زۆر سادە بوو. مەغریب بوو.
نانی ئێوارەمان خوارد بوو. خەریکی چایتێکردن بووم. هاوسەرەکەم بەردەوام چای دیژلەمەی دەخواردەوە و زۆر حەزی لێ بوو. من نازانم بەهانەی پێگرتم یان من گوێم لێی نەبوو کە پێی وتبووم بە قسەی خۆی وتبووی چایەکی شیرنم بۆ تێکا. منیش هەر وەکو جاران کە دەستم ڕاهات بوو چایەکی بێشەکرم بۆی دانا. هەر ئەوەندە کە زانی شەکری تیانیە ئەو پیاوە وەکو شەیتان هاربوو لێم. دەستی کرد بە هات و هاوار و جنێودان. هەرچەند هێورم کردەوە وتم گوێم لێ نەبووە، داوای چای شیرنت کرد بێ. ئێستاش هیچ نەبووە و تووڕەبوونی ناوێ و شەکرت بۆ تێدەکەم، بەڵام هیچ سوودی نەبوو. دوای هات و هاوار و جنێودان و سوکایەتێکی زۆر کە پێی کردم، سوێندی لێ خواردم کە سێ بە سێ تەلاقم لێت کەوت بێ. ئیتر زۆر گریام و ئەوەی لێی دەترسام ڕوویدا. منداڵەکەمم هەڵگرت و بەم شەوە گەڕامەوە بۆ ماڵی باوکم. لە ماڵەوە ئەو جارە زۆر پشتیان گرتم و وتیان: تەواو ناچیتەوە لای ئەو پیاوە، دیارە ئەوە ئاقڵ نابێ. ژنی پێشتریشی بەرگەی ئەو وەزعی نەگرت بوو، زوو لێی جیاب بووە. بەڵام من نەمدەویست ماڵم لێ تێک بچێ و منداڵەکەم بێباوەک گەورە بێ. پیاوەکەم زۆر لەگەڵم باش بوو، سیفاتی زۆر جوانی هەبوو. بێدڵی نەدەکردم، خۆشم دەویست، بەڵام ئەو تووڕەبوونەی هەموو شتێکی تێکدا بوو. ماوەیەکی زۆر لە ماڵی باوکم مامەوە و هاوسەرەکەم زۆر پەشیمان بوو، بەڵام هیچ دەسەڵاتی نەبوو. پرسی چەندین مامۆستای ئاینیشی کردبوو کە تەواو ئەو جارە تازە تەلاقی کەوتووە و چاک ناکرێتەوە. ماوەیەکی بەسەر چوو، منی ژوردەوردە خەریک دەبوو ڕادەهاتم لە ماڵی باوکم و هیچ کێشەم نەبوو. بەڵام هاوسەرەکەم وازی نەدەهێنا و زۆر پەشیمان بوو، بەڵام تازە کار لە کار ترازا بوو. بەردەوام دەڕۆشت بۆ دووکانی باوکم و قسەی لەگەڵ دەکرد. لەگەڵ باوکم زۆر ڕێک بوون و یەکتریان زۆر خۆش دەویست. داوای دەکردمەوە بە بەردەوامی، بەڵام ئیتر من حەڵاڵی ئەو نەما بووم. شەوێک هاوسەرەکەم و مام و مامۆژنیشم هاتن بۆ ماڵمان. دوای تۆزێک دانیشتن باوکم وتی: کچم بڕۆ لەگەڵ ئەو تا ئەو ژوورەی تر، دەیەوێت هەندێک شتت پێ بڵێ. منیش وتم بە چاوان باوکە: لەگەڵ هاوسەرەکەم ڕۆشتینە ژوورێک خۆم و خۆی. زۆر قسەی کرد و باسی ئەوەی دەکرد کە چەند بیرم دەکات و تۆبەی کردووە و شەیتان پێی کرد، بەڵام ئەو قسانە سوودی نەبوو. من حەزم دەکرد بڕۆمەوە سەرماڵ و حاڵی خۆم، بەڵام سێ بە سێ بە تەواوی تەلاقی دابووم. ئەوە جگەلەوەی چەندین جاری تر تەلاقی کەوتبوو بۆیان چاک کردبەوە. منیش وتم: من خۆشم دەویستی، زۆر باش بووم لەگەڵت، بەڵام تۆ قسە دوەر نەدەگرت و کاتێک تووڕە دەبووی چاوت هیچی نەدەبینی. دەبوو ئەو کاتە بیر لە ڕۆژێکی ئاوا بکەیتەوە. تازە تەواو و هیچ حەل نییە کە من جارێکی تر بگەڕێمەوە لای تۆ. هاوسەرەکەم قسەکەی پێبڕیم و وتی: حەلێکمان دۆزیوەتەوە و لەگەڵ باوکم و مامیشم قسەمان لەسەری کردووە. وتم: حەلی چی؟ تازە من حەڵاڵی تۆ نەماوم. وتی: ئەوە دەزانم، بەڵام ڕێگایەکی تر هەیە بۆ ئەوەی تەلاقم چاک بکەمەوە. منیش وتم: وەڵای تەلاقت تازە بە فیرعەونیش چاک ناکرێتەوە، ئەو قسانە بۆ دڵدانەوەی خۆت دەکەی. وتی: نا بە گیانی تۆ بەڕاستما، پرسیاری زۆری شمان کردووە و تەنها یەک ڕێگا هەیە، بزانم تۆ دەڵی چی. وتم: ڕێگا چییە؟ وتی: تاکە ڕێگامان بۆ ئەوەی ببینەوە ژنومێرد بە حەڵاڵی مارە بەجاشە. منیش مارە بەجاشم بیست بوو، بەڵام بە تەواوی نەمدەزانی چییە و چۆنە. وتم: نازانم مارە بەجاش چییە. وتی: تۆ دەبێت شوو بە پیاوێکی تر بکەیت و مارەت بکە. ڕۆژێک لەلای دەبیت و دواتر تەلاقت دەدات و
بپی شرع من دتوانم مارت بکموا. لو کاتا بدس خوم نبو پیکنینم هاد. وتم اوه یکم جار شتیوا ببیستم. جا من چون شتیوا دکم. دو جار طلاقم بدن او حیو ناموسی کماویش ما اوشم بچید. مردکم اونده بسبریو لسرخوی قصی دکرد دیویست قناعتم پیبکات. لجیانم دا او پیاوم اونده هیمنو لسرخو نبینی بو قصبکات. وتی بروام پیبکا بپی شرع آساییو لسر مذهبی امام شافعی اوی دیلیم دتوانین بیکین. وتی خوتو نابید بجنی او کسا. هر بو یک شوو هیچیشی لگل ناکید. کسی جناهیلین بزانید. هر لنوان عائلی خومن دمینه توا. ایم لو قصانه دابوین لدرگا دراو مامو باوکم حت نجوروا. اوانیش داخلی موضوع کبونو پیشتر دیار بو لنوان خوین هموشتی کان براند بوا. منیش حت بوما قناعتو رازی بوم دوای وعدی مامو باوکم. بلام وتم آخر شو بچه بکم او بم شوازی که ایو دیلین. هاو سرکم وتی او کسی زور جی سیقو متمانه یا کک آرازی خومانه. مردی کچه خالکی خود تنها مارد بکاتو روژی دواتر طلاقت بداد. آراز ناوی راستی خوینیا کلیر دا دیلیم ناوی چی خواز راوا. او کسی که مردی نزیکترین هاوریم که باسم کرد خمکانی خومم بوی باز دکرد. کچه خالی خوما. منی جوتم. جا آیا اوان رازی دبن بوشتو چون خیزانکی که خوشویسترین هاوریمو کچه خالی شما او شتی لگلب کم. هموان رویان تی کردبو مووتیان. تو پیوندید بو نبید. مامو باوکم روشتن. هاوسرکم ووتی خومان قصه لگل کاغ آراز دکین. سیری چی کردمو ووتی بلام چاو دردکم دستد بردستی بکوه. ایتر مالی مامم توزه چی تر دانشتنو دواتر روشتن. باو چیشم دواتر هیچ قصه لسر موضوعکا لگلم نکردوا. هر بیرم لوشتده کردوا. اوی زور بلای منو نخوش بو که زور آزاری دادم بیرکرنو بو لکچه خالکم که چون بتوانم او ناحقیه برانبر بکمو ببما جنی هاو سرکی. او فکره لمشکم نده چوده روا. او باسا حفته چی پیچو. تا روژک آگاداریان کردموا که کاغ آراز رازی بوا بو اوی جیان من تیگ نچید مارم کاتو دواتر طلاقم بداد. وتم ای چون خیزانی رازی بوا. ماموش نموتی کز آگای لو بابتا نیا. تنها آراز خوی دزانیو جنکشی به آگایا. او ایشا یک روژی پیده چیو تواوده بی. نبه کس پی بزانید دناد آب رو منده چید. منیش توزگ آرام بوموا. چون که نم دویز کچه خالکم به هیچ بزانید. زورم خوش دویستو زور با من باش بو. روژه چیان دیاری کرده بو که لمالی مامم مارم بکن به بدنجیو شویگ لگل کک آراز بمو روژی دواتر طلاقم بداد. آراز لمالو وت بوی. دچمه سفر لگل برادرکو شو نایموا. هاوسری پیشوم هموشتی چی ریخ خست بو. هوتیلیشی بو گرت بوین. او روژه ماموستای چی اینی لمالی مامم منیان لآراز ماره کردو دواتر لگل کک آراز چوی ندروا. لرگا هیچ قصیک من نکردو زور شرمم دکرد. شرمزار بوم لوی که بسرم دا هاتوا. لنیوی رگا آراز وتی دزانی دچین بوچوی خانم؟ وتم دچین بوچوی. وتی بو منجی هنجوینی. بلام بو یک شو. رنگم سپیب بو. هیچ قسم بو ندکرا. مردکشم زور تأچیدی لیکرد بوموا که زور قسم نکمو دستم بردستی نکوید. وتم کاغ آراز او قسانه چیا؟ عیب بوتو.
ئاراز وتی تۆ ئێستا بە حەڵاڵی خێزانی منی لە نێوان ژن و مێردیش هیچ شتێک عەیب نییە مەبەستم بێ هەر تەلاقت نادەم کەوای وت دەمم کرایەوە وتم دیارە لە خۆت بێزاری وەڵا خێزانەکەی خۆت بزانێت ژنت بەسەری هێناوە ئەگەر بۆ نیو سەعاتیش بێت ملت لێ دەکاتەوە ئاراز دەستی کردە پێکەنین و وتی لەوەیان ڕاز دەکەیت بەڵام من وەک پیاوی تۆ نیم ژنەکەی خۆمم هەرگیز تووڕە نەکردووە ئیتر وردەوردە دەستمان بە قسەکردن کرد و لە شوێنێک سەیارەکەی وەستاند و چووینە هۆتێلەکە من زۆر حاڵم پەرێشان بوو لەگەڵ کەسێکی بێگانە کە بۆ یەک شەو بۆتە هاوسەرم بەڵام کە سەیری هەڵسووکەوت و قسەکردنی ئارازم دەکرد ئەوەندە لەسەر خۆ و قسە شیرن بوو جنێ و تووڕەبوونەکانی هاوسەرەکەی خۆمم دەهاتەوە یاد حەزم دەکرد زیاتر لەگەڵ ئاراز بدوێم کە دانیشتین لە ژوورەکەی خۆمان لە هۆتێل ئاراز وتی شەرم مەکە و بڕۆ حەمامێک بکە و ئیسراحەت بکە منیش تەلەفونێک بۆ خێزانم دەکەم تۆزێک بە تەنیا جێم بهێڵە وتم باشە بە یارمەتیت من ڕۆشتمە حەمام و ئاراز بە تەلەفون لەگەڵ خێزانەکەی قسەی دەکرد کە هاتمە دەرەوە لە حەمام ئاراز سەیرێکی کردم و وتی ماشەڵڵا لەو خێزانە جوانم دەڵێی مانگی یەکشەوە زۆر تەریق بوومەوە و بە شتێکەوە خۆم خافڵاند ئاراز قسەی تری نەکرد ئەویش ڕۆشت حەمام بکات من خەریکی قژوشککردنەوە بووم ئاراز هاتە دەرەوە لە حەمام و پێیوتم گوێ بگرە من لەگەڵ کەس و کارت ڕێک کەوتووم کە ئەو پیاوەتیە بکەم لەگەڵیان بەڵام ئێستا تۆ بە حەڵاڵی و بێکێشە هاوسەری منی ئەو بەزمە هەر ئەمڕۆیە و بەیانی کۆتایی دێت دەزانم زۆرت ئازار چەشتووە بەدەستی هاوسەرەکەت دوو ڕێگات لە پێشە یان ئەوە تا ئەم شەو تۆ لەسەر جێگاکە بخەوە و من لەسەر زەویەکە دەخەوم یان تا بەیانی لە باوەشی من دەخەوی بەبێ ترس و دڵەڕاوکێ و بە حەڵاڵی من و تۆ ژن و مێردین ئەو جاوتی من دەڕۆمە خوارەوە و هەندێک خواردن دەهێنم خۆت بیری لێ بکەوە نەیهێشت من قسێک بکەم لە ژوورەکە ڕۆشتە دەرەوە خەریک بوو شەرمم دەشکا هەموو ڕەفتارە ناشیرنەکانی هاوسەرەکەی خۆمم دەهاتەوە بەرچاو کە تووشی چی کردووم و چۆن حیا و ناموسم چووە بڕیارمدا بۆ یەک جاریش بێت لە ژیان منیش تۆڵەی خۆمی لێ بکەمەوە شەوێک بە ئارەزووی خۆم بەسەر بەرم لەگەڵ هاوسەری نوێم کە حەڵاڵی خۆمە دەستم کرد بە خۆڕازاندنەوە و مکیاجکردن ئاراز زۆری پێچوو من تەواو خۆم جوانکردی بوو بۆی خەریک بوو وردەوردە پەشیمان دەبوومەوە لە بڕیارەکەم لە ناکاو ئاراز دەرگای کردەوە کە بینی خۆم ڕازاندۆتەوە و مکیاجم کردووە دەموچاوی گەشایەوە زانی کە ڕازی بووم شەوێک بەدڵی ئەو بەسەر بەرم لەگەڵی خواردنەکانی دانا و بەبێ قسەکردن هات بەرەو ڕووم باوەشی پێدا کردم دەمە و ئێوارە بوو ئێستا شەو دانەهات بوو لەگەڵ یەکتر کۆبووینەوە و بەیەکەوە دووبارە چووینەوە حەمام دواتر نانمان خوارد و دەستمان کرد بە قسەکردن ئاراز وتی ئەمشەو نامەوێت گوێم لە هیچ قسەکردنێک بێت سەبارەت بە ڕابردوو خەم و خەفەت وتی کۆتاشت لەسەر ئەو باسە کە پێت بڵێم ئەوەیە کە بەیانی تەلاقم دایت هەر کەسێک پرسی بڵێ ئاراز لەسەر زەویەکە خەوتووە و من تا بەیانی نەخەوتووم دوای تەلاقدان و جیابوونەوەشمان تۆ دەبیەوە براژنی من و وا بزانە هیچ شتێک ڕووی نەداوە ئەوەندەی کە بەیەکەوە بووین لە نێوان خۆم و خۆت نابێت بچێتە دەرەوە وەعدی لێ وەرگرتم کە چی پێوتووم وا بکەم منیش بەڵێنم پێیدا کە بە قسەی بکەم
ئیتر وتی ئێستا ئەو باسە داخەو با چێژ لەم شەوە ببینین. ئەو شەوە تا درەنگانێک نەخەوتین، هەر لە ئامێزی یەکتر بووین. بەیانی لە هۆتێل دەرچووین و گەڕاینەوە ماڵی مامم. ئاراز لە لای مام و هاوسەرەکەم سێبەسێ تەلاقی دام و خواحافیزی کرد و ڕۆشت. هەر مەجالێک پەیدا بوو، هاوسەرەکەم بەبن گوێمدا چرپاندی و وتی چی بوو. بە بێزاریەکەوە پێم وت لە دوێنەوە چوار کەلیمە قسەم لەگەڵی نەکردووە. دیار بوو دڵی ئاوی خواردەوە. ئەو جامامم بە سەیارە منی گەڕاندەوە بۆ ماڵی خۆمان. دوای ماوەیەک کە شەرع دایناوە، دووبارە هاوسەرەکەم مارەی کردمەوە و چوومەوە سەر ماڵ و حاڵی خۆم. هەتا ڕادەیەکی زۆر باش گۆڕاوە و تووڕەبوونەکەی بە زۆر کۆنتڕۆڵ کردووە. ئێستا هیچ کێشەیەکمان نییە و منداڵی دووەمیشمان بووە. بەڵام بەبێویستی خۆم زۆر جار هەموو ئەو شتانەم بەبیر دێتەوە کە لەگەڵ ئاراز ڕوویدا. هەرچەندە زۆر جار کاگ ئارازم بینیوە هەر بە براژن بانگی کردووم و هیچ سەیری نەکردووم. وەک ئەوەی هەر هیچ ڕووی نەدابێت، هیچ بەسەر خۆیدا نەهێناوە. بەڵام من بەدەست خۆم نییە و زۆر جار دێتەوە بەرچاوم. هیچ مەبەستێکی خراپیشم نییە، بەڵام بەبێویستی خۆمە. ئەو شتەی ئێمە کردمان زۆر نهێنی بوو. نەمان هێشت هیچ کەسێک بزانێت، جگە لە ماڵی خۆمان و ماڵی مامم. بۆیە هەرگیز نەمتوانیوە هیچ بدرچێنم بۆ هیچ کەسێک. زۆر حەز دەکەم بزانم ئایا من تاوانبارم لەو کارە لە ڕووی شەرعەوە یان گوناحبار نیم. ماوەیەکی زۆر زۆرە ئەو قسانە لە دڵمدا پەنگ دەخواتەوە. بۆیە حەزم کرد باسی بکەم و لە ڕێگای ئێوەوە بە ناوێکی نەناسراو تا تۆزێک دڵم مرتاح بێت، وەڵامێکیشم دەست بکەوێت لە کەسێکی شارەزا. ئایا من تاوانم کردووە یاخود نا؟ زۆر سوپاستان دەکەم ئەگەر بۆم بڵاو بکەنەوە. زۆر سوپاستان دەکەم ئەگەر پێم بڵێن و بۆم بنووسن، تا بە تەواوی مرتاح بم و چیتر ئەو خەمە لە دڵم نەمێنێت. بەڵێ ئازیزان، ئەمەش بەسەرهاتێکی ڕاستەقینەی ئەم خوشکەمان بوو. ئەوانەی کە شارەزان لەم بوارەدا دەتوانن کۆمنت بنووسن بۆ ئەوەی ئەو بەڕێزەش کۆمنتەکانی ئێوە ببینێت. وەسەرنج و تێبینی خۆتان لەسەر بەسەرهاتەکە بنووسن. بیریشتان نەچێت لایکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایب.